بەناوی خوای گەورە و میرەبان ئایزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی تری دەرەوەی یاریگا دێمە لای ئێوە ئایزانم لەم بەرنامەیە لەگەڵ هاوڕێم دانەر ئەسڵان ڕۆژنامەنووسی وەرزشی باس لە کۆمەڵێک پرسی گرنگی وەرزشی دەکەین کە لەم هەفتەیەدا لە نێو یاریگاکانی ئەوروپا ڕوویاندا و هەروە ئەو پرسانەشی کە لە ماوەی داهاتوو ژێتەن پێشمان کە هەفتەی داهاتوو چەند یاریی گرنگ بەڕێوە دەچێت بەپێی پێویست قسەیشیان ئەگەر دەرفە دەبوو قسەی لەسەر دەکەین سەرەتاش لە دەرەنجامەکانی یاری کلاسیکۆ دەست پێ دەکەم و دانەرگیان بۆی کاتمان زۆر لێ نەڕوا و ڕاستەوخۆ لەگەڵ بینەرانە ئاشنابین بە تەوەرەکان من ناپرسم ئەنجامی یاری کلاسیکۆ بەس بەو پرسیارەیە مەلای تۆ ئەڵێم دەرەنجامەکانی کلاسیکۆ چی بوون؟ بەڵێ سەرتا سپاس بۆ بەڕێزتان بۆ ئەم دەرفەتە کە جارێک تر لەگەڵ بینەری کەناڵی پەیامە ژوانێکی وەرزشی بەستینەوە بۆ قسەکردن لەسەر کۆمەڵێ پرسی تایبەت بە تۆپی پێ بە تایبەت و تۆپی کیشوەری ئەوروپاش کە ئیدی هەموو دنیای داگیر کردووە بێگومان چ لە قولەکانی ناوخۆی و وڵاتانەوە بێ یاخود لە چامپیۆنزلیگەوە بێ کە بێگومان پنتی گەورەی دووەرش و تۆپی پێ ئێستا لە دنیادا چامپیۆنزلیگ بۆ خۆی بردووە چ وەکو ناوهێنان و قسەکردن بێ لەسەر ئەستێرەکان کە هەمیشە لە دەرەوەی یاریگا بە خۆشحاڵیەوە ئەم پرسانە هەژێنراوە. سەبارەت بەو پرسیارەی بەڕێزت کە دەستی پێکرد و بەرنامەکە و دەست پێکرد کلاسیکۆ و پاش کلاسیکۆ واتە پێش کلاسیکۆ قسەمان زۆر کرد بەڵام پاش کلاسیکۆ چی ئەوترێ دەرەنجامی کلاسیکۆ لیگای ئیسپانیا بە چ ئاقارێکا بە دەرەنجامی کلاسیکۆ ڕیاڵ و بەرشە بۆ کوێ بە دەرەنجامی کلاسیکۆ پێمانەڵە جارێکتر زێدان توانای ئەوەی هەیە لە کامنو ئاستێکی باش و ناوازە پێشکەشکا چۆک و پلان چۆک و جادووی خستنە ناوەوەی یاریزانان و پێگاتە، بەڵام لە سانتیاگۆ بێرنابیۆ زێدان عەسا سیحرەکەی بۆچی لەدەست بوو نەبێت؟ ئەرنستۆ ڤالڤێردی کە داتاکانی لە زۆر کاتە لە سەردەمی زێڕینی بەرشلۆنای پێپ گواردیۆلاش زێڕینترە، بەڵام ئەو ڕاهێنەرەی کە هەموو هاندەرانی بەرشلۆنە هەر ئانلایکی بۆ کەن هەر پێیان باش نییە کە ئەم کابرایە ڕاهێنەریانە و وەکو بەڕێزیش دەزانین من لە چەند بۆنەیەکە بەڕاستی ئەم پیاوم بە مستەر ڕیمۆنتادا ناوناوە پێشمان وایە ئەم ساڵیش لەوانەیە جارێک تر لەسەر توێکڵە مۆزەکال خلیسکێتەوە لە چامپیۆنزلیگا هەموو ئەمانە بەڕاستی کاک محەممەد کۆمەڵێ پرسیارن چ کلاسیکۆ لەگەڵ خۆیان هێنای چ دوای کلاسیکۆش ئنجا بیرمان نەچێت لە پێش یاری کلاسیکۆ بەرشلۆنا و ریال مەدرید دوو یاریان کرد هەردووکی ئاستەم بوو بۆ هەردوو یانەکە چ سۆسیداد و لە یاریگای نوێتای تایبەت بە خۆیان کە میوانداری بەرشلۆنای کرد بینیمان یاریەکە بۆ بەرشلۆنا چەندە سەخت بوو دوو خاڵی زۆر گرنگی پێش کلاسیکۆی لەدەستدا بەڵام ئەوە بوو ئەوەی بۆ ریال مەدرید گرنگ بوو بەرچاوڕوونی ئەو یارییە بوو، دەرەنجامی ئەو یارییە بوو کە بەرشلۆنە بەرامبەر سۆسیداد یەکسانە، کەواتە ریال مەدرید هەلێکی زێڕینی لەبەردەستایە کە خاڵەکانی لە 35 خاڵەوە لە 34 خاڵەوە بەرزکاتەوە بۆ 37 خاڵ. لە یاری ناو یاریگای مێستایا بینیمان ریال مەدرید تووشی چ ئاستەنگیەک بوو بەرامبەر بە یانەی ڤالەنسیا، بەڵام ئەوەی کە جێگەی سەرنج بوو و شتێکی باش بوو بۆ ریال مەدرید جیاواز لە هەموو یاریەکانی تر کە ریال مەدرید لە نیوەی دووەمی گێمی دووەمەوە یاریزانەکانی توانا جەستەیەکانیان دابەزی بینیمان لە یاری ڤالانسیا لە نیوەی دووەمی گێمی دووەمەوە یاریزانانی ریال مەدرید باشتر بە دەرکەوتن هێڵەکانی ریال مەدرید پتەوتر بوو بەهێزتر بوو تا دەرەنجام توانیان گۆڵی یەکسانی بکەنەوە کامە خراپترین ئەڵێ لە ناو هەموو خراپترینەکانە ئەمە باشترین خراپ بوو کە ریال مەدرید نەدۆڕا لە یاریگای مێستا، بەڵام لەگەڵ ئەوەشا بینیمان ریال مەدرید رۆژێک کەمتر یەبوو بۆ لە بەرشلۆنە بۆ پشوو وەرگرتن بۆ مەشقکردن بۆ ئامادەکاری باشە ڕاست. هەردوویان نەچوونە ناو کلاسیکۆ بە 35 خاڵەوە و دۆخی سیاسی هەرێمی کەتەلۆنیا و بەتایبەتی شاری بەرشلۆنە بەتایبەتی تریش نزیک یاریگای کام نو هەم لەبەر چاوی هەموومان ڕوون و ئاشکرا و دیارە کە چ دۆخێک بوو یانی تەنانەت 45 خولەک پێش یاریەکەش ڕێکخراوی بڵێن ئەو ڕێکخراوی سونامی دیموکراتیە کە ئەو کێشە سیاسیان دروست کرد ئەمەش بۆ خۆی جارێکی تر کاریگەری هەبوو بەسەر کلاسیکۆوە بینیشمان لە نیوەی کلاسیکۆشا کۆمەڵێک تۆپی زۆر خرانە نێو یاریگا و ئەمەش جارێکی تر دۆخێکی خراپ بوو بۆ کلاسیکۆ من لە کەناڵی یەکگرتوو بووم هەرەو کاتەوتم وتم ئەشێت ئەم شەو دۆڕاندنی بەرشلۆنە کارەساتێکی گەورەی بەدوایە بێ. ئەشێت قەت کام نو تووشی کارەساتێکی بەم شێوەیە نەبووبێ. ئای لەبەرئەوە پەنارتیەکان نەگیراون ئەگەر نەگەڕاوە ڤار. ئەگەر ئەشێت کاک محەمەد ئەشێت من بۆ خۆم پێم وابوو بە تایبەت ئەو کاتەی کە لنگلید لە ڤاران ئەیات داوەری یاریەکە بەدەر لەوەی بگەڕێتەوە بۆ لێدانەکە وەلەو بەرکەوتنەکە سەرەتا ئاساییە بەڵام ئەو توندوتیژیە ڕووبەڕووبووەوە بە هەموو جۆرێک پەنالتیە ڕووبەڕوو بەو شێوەیە لێی با ئەگینا بەرکەوتنەکەیان کە یەن بۆیە تۆپەکە هەردووکیان ئاساییە بەس داوەر گەڕایەوە بۆ چی گەڕایەوە بۆ تۆپەکەی جیرار پێکێ کە لەناو گۆڵەکەیا دەریێنایە بزانێ گۆڵ بوو یان نا ئەگەر نەگەڕایەتەوە بۆ ئەو حاڵەتە من دڵنیاتەکەمەوە لە ژووری ڤارەوە بانگێشت دەکرام و ئەم حاڵەتەیان بەڵام ئەو حاڵەتە چونکە بەرکەوتنێکی خێرا بوو تۆپەکە بۆ ناو گۆڵی بەرشلۆنا ڕۆشت و جیرار پێکی ڕزگاری کرد و ئەگەر و نەگەری گۆڵ هەبوو ئەمە وای کرد ئەو ئەو دیمەنەیان لە ناوچێت تەنانەت ئەوەی ڕاکیتیچیش خێرایی هەڵگەڕانەوەی تۆپەکە و یاریزانانی ڕیاڵ و بەرشلۆنا وای کرد کە ئەو ئەوەی بەس خۆی ڤار بۆ دانراوە دیزە کە شتە بەدەست بچووکانە خۆنە ببینن. بێگومان ڤار ئەگەڕێتەوە ڤار بە هەموو جۆرێک ئەگەڕێتەوە بەڵام وەکو پێم وتی ئەگەر بهاتبایە و بەرشلۆنا تووشی دۆڕان بهاتایە لەو یاریە واقع. بەڕاستی من قەت تەسەوریەوە ناکەی هاندەری کامنو لە دژی کامنو لە دژی بەرشلۆنا لە دژی هەرێمی کەتەلۆنیا لە دژی شاری بەرشلۆنا توڕە بن بەڵام من دڵنیاتەکەمەوە لەو شۆیا لەوانە بوو کێشەیەکی زۆر دروست بوایە و کاریگەری ببوایە بەسەر دۆخی کامنوشەوە چونکە هەموومان ئەزانین کاتی خۆی خوان لاپۆرتا کە یۆهان کرۆیفی مەزنی کرد بە سەرۆکی فەخری بەرشلۆنا لیان پرسیوتیان بۆچی کرۆیف کرد بە سەرۆکی فەخری بەرشلۆنا وتی کرۆیف ئێمەی دروست کرد تاکی کەتەلۆنی وای لێکردین هەست بە بوونی خۆمان بکەین لە وڵاتێکا کە وەکو مرۆڤ سەیر ناکرین سەرۆکی یانەی بەرشلۆنا و حەول لە ئەندامانی یانەکە و سێ یاریزان لە ناو یاریگای کامپ نو یاریگای بەرشلۆنای کۆنە لەناو یاریگاکەیە شەهیدی شەکرێن و ئەنێژرێن بە دەستی دیکتاتۆرێکی وەکو فرانکۆ بەڵام کە کرۆیف بوو بە یاریزانی بەرشلۆنا تاکی کەتەلۆنی هەستی بەبوونی خۆی کرد هەستمان کرد کە بەرشلۆنا بوونی هەیە بەرشلۆنا گەورەیە ئەم ئەم شتە بەڕاستی بۆ کەتەلۆنەکان ئاوا گەورەیە کاک محەممەد خۆشیان ڵێن بەرشلۆنا زیاترە لە یانەیەکی تۆپێ بەڵام ئەو دۆخەی شەوی کلاسیکۆ ئەگەر بە ئاقارێکی ترا بڕۆشتایە، ئاقارێک کە ئەمە ناشرینییە، سیاسەت کاتێ تێکەڵی تۆپی پێ بێ، من پێت ئەڵێم کە دۆخەکە بە خراپە کەوتەوە بەسەر بەرشلۆنە. باش با واز لە دیوە سیاسیەکە بێنین بچینەوە سەر دیوە وەرزشیەکەی. کلاسیکۆ. ڕەنگە ئەم پرسیارە دووبارە و سەبارە و هەزاربارە بێت کە ئەو نەقسە لەسەر ڤالڤێردی هەیە کە بە ڕۆژنامە و بە هاندەر و بە شیکەرەوە و یەعنی بە بە هاندەری خۆمان و بە هەمووی ئەم ئەنلایکەی تۆ باس دەکرێ بۆ ڤالڤێردی بۆچی ڤالڤێردی بەردەوامە یەعنی ڤالڤێردی لەو ڕاهێنەرانەی تر گەورەترە لە مۆرینۆ گەورەترە لە ئەنچیلۆتی گەورەترە کاک محەممەد ئێمە باز لە کوێ ئەکەین باس لە کوێ ئەکەین دوو یانە هەیە لە هەموو ئەوروپا بگرە لە جیانیشا قەت ڕاهێنەریان دوور نەخستۆتەوە بەرشلۆنە بە پلەی یەکەم و بایرن مینشن بە پلەی دووەم بایرن بە ڕێکەوتن لەگەڵ نیکۆ کۆڤاجا جیابوونەوە بە ڕێکەوتن لەگەڵ کارلۆ ئەنچلۆتی جیابوونەوە ئێستا بەڕێزتان پێشەوەی دەست بکەین بە بەرنمەکە قسەیەکە کەوت ڕۆمەنیگا ئەوەی وتووە بالفعل لە لەناو مینشنە ئەو ئەو شتە گرنگە ئەوان ئەو هاندەرەی کە یەتە نێو یاریگاوە دڵخۆش بێ بە بینینی یاری گرنگ نییە ئەنجام چییە لە ڕیاڵ مەدرید شتی وا ناخوا پێرێز یەکسەر دوور تەقاتەوە حەزیە کرد گرندایزەرە بووی هەر زێدانیش زێدان ئەگەر کلاسیکۆ لە کاتی خۆیان بکرا من ئێساش سوورم لەسەر ئەو قسێ کاتی خۆی پرسیار لە من کرا وتیان زێدان ئەتوانێت بە سەرکەوتوو بێتەوە لەگەڵ ڕیاڵا وتم هەتا هەفتەی دوانزەی بۆ دانێم. کلاسیکۆ بەرشلۆنە هەلا هەلایەکە دوای کلاسیکۆ ئەمانە دۆخیان خراپە بێ نایەنەوە سەر خۆیان هەفتەی دوانزە پێرێز دووری ئەخاتەوە لە بەختی زێدان بوو کلاسیکۆ دواخرا کاک محەممەد تەماشاکە لە دوای دواخستنی کلاسیکۆ ریال مەدرید لە یاریەکەی گەڵەتاسەرای ئاستی چەند بەرز بوو دوای ئەوە ئاستی چۆن گۆڕانکاری بەسەرا هات فەرقی زۆر کرد. دەنا ئەگەر کلاسیکۆی بکردایە وەکو ڕاهێنەرەکەی ڤەلدلۆلید وتویتی ئەو پێنجویەکەی کە بەرشلۆنە لەسەر ئێمە تۆماری کرد ئەبوو هەفتەی ڕابردوو لە ڕیاڵی بکردایە لە کلاسیکۆیا بەڵام یاریەکەی کلاسیکۆ نەبوو ئەو پێنجویەکە وەکو ئاوی گەرم بە قاچی ئێمەیانا ڕۆشت ڕێک ئەو قسەی کرد لە کۆنگرەی ڕۆژنامەنووسیا ئەگەر بهاتبایە ئەو شتە ڕوویبایە من دڵنیاتەکەمەوە پێرێز لەسەر نەک زێدان لەسەر باوکی زێدانیش ناوەستا زێدانی دوورەخستەوە بەڵام لە بەرشلۆنە ئەم شتە نییە کاک محەممەد بیرتە تاتا مارتینۆ ڕاهێنەری بەرشلۆنە بوو خراپترین وەرزی بەرشلۆنە بوو خۆی پێی وتبوون وتبووی دێ من ناتوانم لەگەڵتان بەردەوام لەبەرەوەی شێوازی ئێوە لەگەڵ منا ناگونجێ با بەرشلۆنە خراپتر نەکەم خواحافیز ئەرنێستۆ ڤاڵڤێردی لە دوای کردنە دەرەوەکەی بەرشلۆنە لە بەرامبەر یانەی لیڤەپوول هاشتاکێکی گەورە دروست کرا، من خۆشم بەشداریم لەو هاشتاکەیا کرد، دەستەی هاندەرانی بەرشلۆنە خۆیان داوای دوورخستنەوەی ڤاڵڤێردیان کرد، ئەوە بوو بارتۆمیۆ وتی لێمان بۆسن با یاری جامی کاس بکرێ، دوایەوە لەگەڵ بەڕێز ئەرنێستۆ ڤاڵڤێردی دانیشین. یاری کۆتایی جامی پاشا کرا، پێنج ساڵ بوو کەس نەیتوانیبوو بردنەوە لەسەر بەرشلۆنە تۆمارکا، ڤالەنسیا لێی بردەوە، ڕاهێنەری ڤالانسیا وتی ئیتر لە ژیانما هیچ جامێکی تر نەبەمەوە بەسمە لەبەرئەوەی جامی پاشام دوای پێنج ساڵ لە ژێر دەستی بەرشلۆنە دەرین. دوای ئەوە هاندەرانی بەرشلۆنە دژی بارتۆمیۆش وەستانەوە وتیان ئەبێ ئەگەر وا بێ ئەبێ هەڵبژاردنی پێشوەختە بکرێ نازانم ئەگەر بیرێ بێ خوان لاپۆرتاش هاتە سەر خەت وتی ئێمە لەگەڵ هەڵبژاردنی پێشوەختاین بەڵام جارێکی تر جارێکی تر دەرزی ئەو دەرزی بەنجەی کە کاتی خۆی پێرێز دوای دەرکردنی ڕافا بینیتێز لە هاندەرانی ڕیاڵییە بە هێنانی زێدان وەکو ڕاهێنەری کاتی، بارتۆمیۆش ئەو دەرزی بەنجەی لە هاندەرانی بەرشلۆنایە بە داواکردنی هاوکاری لە میسی. کاتێ میسی وتی بەڕێز ڤاڵڤێردی ڕاهێنەرێکی باشە و عەیبی نییە، هەموو شتێک کۆتایی هات. بەڵام بڵێین و نەڵێین کاک محەمەد، کۆتایی ئەم وەرزە بۆندی ڤاڵڤێردی کۆتایی پێیەت و ڕۆناڵد کومانیش کە پێشتر یانەی ئێڤەرتۆنی بەجێهێشت لەبەر خاتی بەرشلۆنە، بەڵام ئیدارەی بەرشلۆنە چوون وتیان ئەبێ دوور خراو لە ئێڤەرتۆن دوور خراو خۆی لەبەر خۆی ئەنجامی وازی خراپ نا ئاخر دە کام ئێڤەرتۆن ئەنجامی خراپ ئەنجامەکانی ئێڤەرتۆنی وێران کاک کرد یەک ڕەشکە کاک پارەی بە ئێڤەرتۆن سەرف کرد و وێرانی ئاخر کرد دە ناکرێت بەڕاستی ئاوا غەدر لە کابرا بکەی نا لە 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 ئێڤەرتۆنا خولێکی وەکو وەزعی پرێمەر خراپ لیگا لە ئێڤەرتۆنا وەزعی خراپ بوو یعنی ئەو ئەو یاریزانانەی ئەو داوای کرد هەموویان بۆ ئێ هێنایەتی بەگۆ باشە ئەنجامەکانی باشە ئێڤەرتۆن ئاخر بۆ خراپ خراپ بوو بوو کاکە بۆ خراپ بوو لە لە 14 بوو 15 بوو هێنانیە شەش و حەوت بە باشترین گۆڵچی بۆ هێنراوە ڕاستە باشترین وایە دیفاعەکانی بۆ ئا هێنراوە بەڵام کێ باشترین وەسەتی بۆ باش هێنراوە کێ ڕیچاردسۆن کێ باشترین بۆسە دەرکەوتە بۆ بۆ نا باشە باش بەس کێ ئەم کۆمان لە یاریزانانەی ئیڤەرتۆن وا دوور لێ کرد خرایەوە ببن بە باشترین یاریزانی ئینگلتەرا ڕۆناڵد کومان بوو کێ هەڵبژاردەی هۆڵەندای هەستانەوە تۆ کاک محەممەد ئاه باسی ڕۆناڵد کومان ئاخر نا ئێ مەوزوعی ئێڤەرتۆن نا ئاخر جیاوازە لە قەی هۆڵەندا ناکا لەگەڵ ئێڤەرتۆنیشا ئاستی بەڕاستی وەک پێویست بوو پێش بەڵام ئێڤەرتۆنیش لەگەڵ دوور خرایەوە ساوزامپتۆن بوو وابزانم هەر ئاستی باش بوو خۆی وازی لە هێنا لەبەر خاتری بەرشلۆنە بەڵام ئیدارەی بەرشلۆنە چوون بۆندیان لەگەڵ ڤاڵڤێردی کرد وتیان ئەبێ ڕاهێنەرەکە یاریزانی بەرشلۆنە بووبێ و بە نەژادیش ئیسپانی بێ کومان بۆندی لەگەڵ هەڵبژاردەی هۆڵەندا و یەکێتی تۆپی هۆڵەندایە کرد باشە لە ماوەی ڕابردووە تابیعی میدیاکارانی ئەوان و ڕۆژنامەنووسان مجاملەی باوکیشیان ناکەن وەکو ئێمە نین کە ئێمەمانان خراپەکانی وەرزشی خۆمان ناڵین و باشەکان ئەڵین لەگەڵەوە شامی ڕقی لێمانە و چڕ ناین میدیایەوان هەموو شتێک ئەڵێ و خاتری کەس ناگرێ لە هۆڵندا لە هۆڵندا شتێکیان بڵاو کردەوە وتیان لە بۆندەکەی ڕۆناڵد کومانا هاتووە هەرچ کاتێ هەرچ کاتێ بەرشلۆنا پێویستی بە من بوو هەڵبژاردەی هۆڵەندا بەجێڵم ئەمە بەڵام دوای یۆرۆ. لەگەڵ یەکێتی تۆپی پێی هۆڵەندایە بەڵام لەسەر ئەم دوای خاڵە یۆرۆ. ڕێکەوتون ئەمەش بۆ دوای یۆرۆ. دوای یۆرۆ کەواتە ئەم وەرزە کۆتا وەرزی مستەر ڤاڵڤێردیە ئیتر ریمۆنتادای بەسەر ئەکرێ چامپیۆنز لیگ ئەباتەوە لیگای ئیسپانیا باتەوە جام ئەباتەوە کەوابێ کۆتا کۆتا یانی وەرزێتی. ملخص الکلام ئەوەیە کە بارتۆمیۆ و میسی نایانەوێت لە ئێستەوە زڕوفی بەرشەلۆنە تێکچێت لەبەرەوەی بژاردەی باشیان لەبەردەما نییە لە دوای هاوینەوە بەرشەلۆنە ئەنجە تەواو بژاردەی باشی کۆتایی لەبەردەمایە و پێهاتووە ئەو مەوزوعە چونکە کومان خۆشی قسەی لەسەرەوە کرد زۆریش توڕە بوو وتی بەداخەوە باش نابوو بە ئەو بۆندە باش ئەو بەندە ئاشکرا بکرایە. دەچمە سەر جامی جیهانی یانەکان. ینی نامەوێت زۆر بچمەوە سەر ڕیاڵ لەبەرەوەی ئاماژەیەکە بە ڕیاڵ کرد بەڵام دەچمە سەر جامی جیهانی یانەکان ینی من پرسیارێکی لەوە دەکەم ئەو بژاردەی کڵۆپەی کە ئایا ئەو کەرەستە یاریزانانەی لەبەر دەستی کڵۆپان ئەو یاریزانانەی کە هێناونی ینی لە ڕووی پارە لە ڕووی کوالیتیەوە تەقەبولی ئەوە کرێ کە کڵۆپ بەم شێوازی یاریکردنە یانی ئیستفزازی پاڵەوانێتی و خولەکان بکات لە گۆڕانکاری پێگاتەیە لە ینی لە باشترین یاریزانەوە کە لە گرنگترین یارییا بیکا بە یەدەک بۆی کە یاریزانێکی تر بک بە سەرەکی یعنی نازانم لێڤەرپوڵ و کڵۆپ ئەیانوێت چی بە جیهان بڵێن. بەڵێ کاک محەممەد خۆی کاتێ تەماشای یۆرگن کلۆپەکەی دوایی دۆرتمۆند ئەشێت لیڤەرپوول باشترین بژاردە بووبێ بۆ کلۆپ، ئەگەرچی خۆی حەزی لە چەند یانەیەکی تر بوو، بەڵام من پێم وایە لیڤەرپوول بژاردەیەکی زۆر زۆر مەزن بوو بۆ کلۆپ، لەبەرئەوەی ئەو ڕۆحیەتەی لەناو لیڤەپوول و لەناو یاریگای ئانفێڵدا هەیە و لەناو هاندەری لیڤەپوولا هەیە، پێم وایە ئەو ڕۆحیەتە لەناو کلۆپیشا بوونی هەیە و زیاتریش. چونکە بیرمە یەکەم ساڵی بوو یاریزانەکانی لێڤەرپوول وتیان وامان زانی لە بۆندزلیگاین یەکەم یاریمان کە بردنەوەمان تۆمار کرد کڵۆپ هاتە ناو یاریگاوە لەگەڵمان وتی یەڵە چەپڵە بۆ هاندەرانمان لێ وتیان شتی وامان نەکردو ئێمە لە خولی ئینگلتەرا بەڵام کلۆپ وای لێکردین ئەو هەستەی بۆندزلیگامان لا دروست بێت کە دوای هەموو یاریە یانەکە ئەچێت چەپڵە بۆ هاندەران لیات و لەگەڵ هاندەرانە تێکەڵە بن و ئەڕۆن دەرەوە ئینگلیزەکان وانین لە خولی ئینگلتەرا یاریزانەکە کە تەواو یەکسەر یا درێسەکە یا بەسەر شانیان چێتە دەرەوە یا بە قسەکردنەوە چێتە دەرەوە بەڵام لە بۆندزلیگا وانە لە بۆندزلیگا یەکسەر دەچن بۆ لای هاندەران چەپڵە لێن کلۆپ ئەم شتەی بردە ناو هاندەری لیڤەرپولەوە تەماشاکە کاک محەممەد ئێستا هەموو یاریەک بردنەوە بێ دۆڕان بێ کلۆپ یەتە ناوە تەوقە لەگەڵ هەمووان ناکا و ئەچن بۆ لای هاندەرە ئەم شتە زۆر کاریگەریە بوو سەرەتا شتێکی ئاسایی بوو یعنی یاریزانەکانی لێڤەرپولیان سەیرمان لێهات بەڵام وردە وردە بوو بە ڕۆحیەت و ئێستا بە تایبەتیش ئێستا کە بۆندەکەی درێژ کردەوە کلۆپ لەگەڵ لیڤەرپولا پێم وایە شتی زۆر گەورەتر لە ڕێ بەڵام لە هەمووی گەورەتر و ئامانجی سەرەکی و گەورەترین ئامانجی لیڤەرپول ئەوەیە نازناوی پریمەرلیگ نازناوی پریمەرلیگ بەدەست بێن پار وەرز پار وەرز یاری یەکەمی بایرن و لیڤەپوڵ بۆ گەر بیرێ مابێ لە قۆناغی شانزە یۆرگن کلۆپ وتی هاندەران داوای پریمەرلیگمان لێکەن واز لە چامپیۆنز لیگ بێنین پریمەرلیگیان پێ گرنگە بینیمان یاری یەکەم لەگەڵ بایرەنا هیچ و هیچ بوون لە ناو یاریگای ئەنفێڵدا هەمووی وتی بایرن زۆر بەهێز بۆتەوە بایرن زۆر باش بووە بایرن لە یاریگای ئالیانزەرینا لیڤەرپوڵ ئەکاتە دەرەوە بەڵام لە یاری پێش گەڕانەوەیە محەممەد سەڵاح لێدوانێکی ئەوتی خەونی من و هەموو یاریزانێکی تۆپ پێوەیە چامپیۆنزلیگ بەرینەوە بەڵام ویستی هاندەرانی لیڤەرپول پێمانەڵێ پریمەرلیگ بەرنەوە بەس ئێمە ڕێکەوتوین لەسەر شتێکی تر شتای ترەکە چی بوو؟ ئەوە بوو لە ناو ئالیانز ئارینا 3-1 لە بایرنیان بردەوە، ئاستێکی ناوازەیان پێشکەش کرد، دوایی step by step ڕۆشتن تا گەشتنە لوتکە کە من پێم وایە ئەو ڕیمۆنتادای بەرامبەر بەرشلۆنا کردیان یاریەکی لوتکەتر بوو وەک لەوەی بەرامبەر تۆتنام کردیان لە کۆتایە چونکە هەموومان زانین تۆتنام بە حەو یاریزانەوە یاریە کرد چوار یاریزانی سەرەکی پێکانیان نەبوو و پۆچتینۆش هیچ بۆندێکی نەکردبوو بۆیە کە توانی تۆتنهام لەسەر حسابی ئایاکس بگەیەنێتە ئەو یارییە بەڕاستی بۆ خۆی زۆر بوو. بۆیە گەشتنی لێڤەرپوول بەو لوتکەیە کاک محەممەد دواتریش بردنەوەی جامی سوپەری ئەوروپا باشە لە بەرامبەر چێڵسی و پاشانیشەوە تا بەشداری جامی جیهانی یانەکانەکە و سبەی شەو بەرامبەر بە یانەی فلامینگۆ کە وەک چاوەڕوان نەکرا یاری کۆتایی ئەنجامیات بەڕاستی هەموو ئەمانە پێماڵێ کە لیڤەرپوول دۆخێکی زۆر زۆر نۆرماڵی هەیە ئێستا دۆخی زۆر باشە لە پریمەر لیگیشا زۆر لە پێشەوەیە وەلەو من بۆ خۆم هەمیشەش ئەو قسەیەم کردووە لە ئیسپانیا لە ئیسپانیا مانی شوبات پاڵەوانەکان یەکلاکاتەوە بۆیە هەمووە بە بەردەوامی مانی شوبات کێشە بۆ ڕیاڵ و بەرشە دروستە بێ لە ئەڵمانیا ماوەی پاییزەی بۆندزلیگا ئاساییە کێ لە پێشەوەیە بەس لە ماوەی گەڕانەوەیا کێ توانێ بایرن بۆستێنێتەوە باشە قۆناغی دووەم قۆناغی دووەم لە کالچیۆیا هەتا هەفتەی سی شتەکان زۆر زۆر قورسە بەڵام لە هەفتەی سێوە بە دڵنیایەوە پاڵەوان بە دەرەکەوێت چونکە ئەو یانانی کە کێبڕکی یوڤە ئەکەن یاخود هەر ئەنتەر کە ئێستا شەڕی گەوراکە لە هەفتەی سیایی تر پێیان نامێنێت توانایان نامێنێت بەڵام لە پریمەرلیگ کاک محەممەد. لە بیستی دوانزەوە بۆ دەی یەک. بۆکسن دەی. بۆکسن دەی، 25 ی مانگ خەڵکی لە ماڵەوەیە، وەک کاتی خۆی فابریگاس وتویتی یاریزان بۆ ڕائەکا لە پریمەرلیگ، وتی 25 ی مانگ خەڵک لە ماڵەوەیە من بە هینێکەوە گۆچانێکەوە چوومەتەوە بۆ ماڵەوە. 26 ی مانگ یاریەکە، 26 ی مانگ یاریی ترەکە. یەکی یەک یاری ئەکا، دووی یەک یاری ئەکا، ئەمە بۆ یاریزان پڕوکێنەرە. کڵۆپ یەکەم ساڵ بە یەکێتی تۆپی ئینگلتەرای وتبوو، وتبووی ئەگەر ئەتانەوێ نازناو بەرنەوە وەکوو هەڵبژاردە ئەبێ دوو سێ شت بکەن خولی خولی پریمەرلیگ بکەن بە 18 یانە وەکو بۆندسلیگا چونکە ئێوە پێویستان بەوەیە قورسە زۆر جامەکانتان یەکێکیان لابەن جامی فاکاپ لابەن چەندین ساڵان جامە هەیە با کۆتایی پێ بێ بیکەن بە شتێکی ڕەمزی و کۆتایی پێ بێن کە ئەمە جامێکی گەورەی تۆپی پێ بووە لەبەرەوەی یاریزان ئەمرێت ئنجا ماوەی ماوەی وەستان با هەبێ لە پریمەرلیگا لەگەڵ هەموو ئەمانەشا فێرگە با لە هەموو یانەکان بە زۆر فێرگا بێت چونکە کاک محەمەد ئەگەر بیرت بێت 2013 یواخیم لۆف لەگەڵ هەموو یانەکانی ئەڵمانیا کۆبوو وتی ئەبێ فێرگەکانتان بەهێزکەنەوە بۆ ئەوەی سوود لە یاریزان ببین بۆ داهاتوو پار پار پێرار فلادیمێر پۆتین لەگەڵ هەموو یانەکانی رووسیا کۆبوو وتی چیتانەوێ پارە چیتانێ بەس هەڵبژاردەیەک بەڵێ هەڵبژاردەیەکمان بۆ دروستکەن نەک کێبڕکێی مۆندیالی 2010 بکە بە یۆرۆی 2020 بکە یاخود 2022 لەو ئێستا وەکو بەڕێزتەڵی بەوەی مادە هینەکانەوە وزە بەخشەکانەوە لەوانەیە لە هەموو ئەم شتانە بێبەش کرێن مەبەستم کران جارێ ماوە گوناح هین ناکەن چونکە رووسیا وڵاتێکی گەورەیە کاک محەممەد ئەم شتانە هەمووی کاریگەری هەیە لە پریمەرلیگا مانی دوانزە زۆر گرنگە باش لیڤەر ئاخر ئەم ئێستا لە پێگاتەی پێشەوەیە کڵۆپ ئەم پێگاتەی کڵۆپ کە لەبەر دەستیایە ینی تۆ هاتۆتە پاڵەوانێتی جامی جیهانی یانەکان یەکەم یاریەتی لەو لاوە پاڵەوانێتی ئەوە جامی جامەکە کاراباوکا بەڵێ بە پلە سێ و کارلین بە- بە- کاپەکە بەینەکە یاریەکە هاتۆتە ئێرە یعنی سیرەکەی مانی یەدەگە لەگەڵ یانەیەکی ترە یاریەکە ئەچێتە ناو بۆرنمۆس یاریەکە مانی یەدەگە لەگەڵ ئێڤەرتۆن یاریەکە سەڵاح یەدەگە بەڵێ یعنی من باسی ئەمەکەم ئایا پێگاتی لیڤەرپوڵ بایی ئەوەیە ئەمانی پێ بکرێت؟ بێگومان کاک محەممەد یۆرگن کلۆپ شۆفێرێکی باشە قوبتانێکی باشە ئەوەم یاریزانێکی شەتەرەنجی هاوشێوەی کازبارۆف و کاربۆفە ئەو بەیدەقەکان ئەجوڵێنێ ئەو یاریزانەکانی ئەجوڵێن یاریزان ئەو ناجوڵێنێ باش بۆ لیڤەرپوڵ و فلامینگۆ یعنی لەو بڕوایە لیڤەرپوڵ تووشی ئاستەنگێکی بێ لەگەڵەوەی مێژووی خراپە لەم پاڵ بێگومان مەر بە تایبەت لە بەڕازیلیەکە بێگومان 2000 پاڵەوان بە ساو پاولۆ دۆڕا بەڵێ یەک ویز دۆڕا لیڤەرپوڵ خەمی گەورەی پریمەرلیگە خەمی گەورەی جامی جیهانی یانەکان نیە بەڵام بەڵام بەو پێشکەوتنەی ئاستی تۆپی پێ لەسەر ئاستی کیشوەری ئەوروپا بە تایبەتیش کە کیشوەری ئەوروپا لە دوای مۆندیالی 2002 کە بەڕازیل بردوێتەوە مۆندیالی 2006 2010 2014 2018 هەر چوار مۆندیالەکە ئەوروپی بووە و لە زۆربەی چوارگۆشەی زێرینەکانیشا هەر چوار هەڵبژاردەکە ئەوروپی بوون، بەڕاستی ئەمە پێمان ئەڵێ تۆپی ئەوروپا چەند جیاوازتر لە تۆپی ئەمەریکای لاتین. من ناڵێم لیڤەرپوول ئەیباتەوە و ئەنجامێکی گەورە بەرامبەر فلامینگۆ بەدەستێنێت، چونکە ناکرێت یاریزانێکی لیڤەرپوول لەو یارییە تووشی پێکان بێ، دوایی باجەکەیەن لە پریمەرلیگا، چونکە وەک پێم وتی مانگی دوانزەیە بەڵام زۆر کڵۆپ گرنگە. پێکانیشی کڵۆپ هەر پێکانیشی بەردەوامە. هەبێ هەر بەردەوامە بۆ لەبەرئەوەی وەک پێم وتی ئەو قوبتانی کەشتێکەیە ئەو شۆفێری پاسەکەیە گرنگترین شت لە ناو لیڤەرپولا لە ناو پێکهاتەی لیڤەرپولا یۆرگن کلۆپە ئەنجا بوونی کۆمەڵی یاریزانی یەدەک کە لە ڕابردووە زۆربەیان زۆربەیان پشتگوێ خرابوون زۆربەیان هەر قۆش یاری کەم پێکردن ئێستا هەموو ئەم شتان کۆتایی هاتووە بۆ لەبەرئەوەی کلۆپ ئەیەوێت تا دوورترین ماوە لە پریمەرلیگا بجەنگێ ئەگەر پاش ساڵە بیر بێ بە جیاوازی نۆ خاڵ لە پێش ئەمانەوە بوو بەڵام دوایی بینیمان مانستی وەکو میگ میگیای بەلایە و دوو یاری بۆ لیڤەرپول پار ساڵ گرنگ بوو هەردووکیانی لەدەستدا ڕووبەڕووبوونەوەی مانستی لە ناو یاریگای ئیتیحادا کە پێنج و یەک دۆڕا نا پار دوو یەک دۆڕا لە ناو ئیتیحادا لە ناو ئیتیحادا دوو یەک دۆڕا لیرۆی سانی و دوو یەک لە ناو ئیتیحادا دۆڕاوە ساڵی یەکەم و ساڵی پێرار بوو پێرار پێرار پێنج و یەک دۆڕا ئا ئافو گ ئەوە ئەوە زۆر گرنگ بوو ئەنجامە ڕاستە. من هەڵە بووم ئەو لێ ئەنجامە زۆر یەکسانیەکەی گرنگ بوو بەڵام لیستەریش. بەڵێ. نەک لیستەر کاک محەممەد لەناو یاریگای خۆی لەگەڵ لیستەر دێربیەکەی یەکسان. ئیڤەرتۆن بیرتە یەکسان بوون ئەگەر لیڤەرپول لەو یاری ببرداتەوە دوو خاڵی گرنگ دوو یەکسانی لە دەستدا و بەڵێ. دوای شکستێکی بەڵێ ئەو یاری ئیڤەرتۆن بۆ لیڤەرپول یەکلاکەرەوە بوو بڵێ بۆ لەبەرەوەی ئەو لەو یاریەوە نە لیڤەرپول خاڵی لە دەزا نە مانستی خاڵی لە دەزا ئەزانی خۆی کێشەکە لەوەیە بوو دوایەوەش سیتی و ئێڤەرتۆن یاریان نەبوو سیتی گۆڵی یەکەمی کرد لە ناو گۆدیسۆن بەڵێ، پارکە بەڵێ. هەمووی وەستا بوو گۆڵی دوێمان کرد چاپڵیان بۆ سیتی لێ ئەی وایە ئەی وایە وایە بۆی لیڤەرپول یەکەم نەبێ ئاها کێشەکە ئەمە بوو پار ساڵ کلۆپ نەیتوانی کێبڕکێ سەختەی مانستی بکە بەڵام ئەم ئەمەڵەوەی لە ڕێژەی خاڵان ڕۆی ئا چۆن ئەوەی ئەو خاڵێ و هێنا لە وڵاتەکانی تر پاڵەوان بە زۆر لەو کەمتر بووە پاڵ بەڵام ئەوەی لاقەی نییە لەبەرەوەی کێبەشێکەوە بوو ئەو نەوە حەو خاڵیە ناوە مانستی نەوە هەشتیە ناو کاک محەممەد کەواتە وایە ئەو ساڵی بەرشلۆنا ڕیاڵ سە خاڵیەنا دوایش بەرشلۆنا سەی هێنا مەبەستم لە چییە ئەم شتە ئەم شتە بۆ لێڤەرپول زۆر گرنگە و کلۆپ زۆر زۆر لە من و تۆ باشتر حساباتی خۆی کردووە و خەڵکانێکیشی لەگەڵا کە بە وردی مامەڵە لەگەڵ دۆخەکەیا کەن نایەڵن کەمترین یاریە بێ لیڤەرپول یەکسانیش بێ کاک محەممەد نەک بدۆڕێ بۆیە ئەگەر ئەگەر بەرامبەر فلامینگۆ بەرامبەر فلامینگۆ لە سەیا شەستی ئاستی خۆی پێشکەش کا سەرەکەوێ. بیباتەوە ئاسایە نەشیباتەوە باوەڕ ناکەم هاندەری لیڤەرپوول بەڵام چاوەڕێی دەستکەوتەکە بۆی جامی گرنگترە. ئای چۆن ئەی جام ئەباتەوە بەڵام لەگەڵەوەشا پریمەرلیگ بووە بە گرێکیۆرە بۆ وات لە ساڵی 89 نەوە نەیان بردووەتەوە. هەفتەی داهاتوو جامی سوپەری ئیتاڵی لە نێوان لازیۆ و یوڤی بەڕێوەچێ. ئەمساڵ یوڤی یەکەم شکستی لەسەر دەستی لازیۆ نۆش کرد. بەڵێ سیمیۆنی ئینزاگی. ئەوەی ساری کا لە یوڤی ئەوەی بۆ یوڤی ئەکرێ و ئەوەی لەگەڵ ئامانجی یوڤیایە کە گرێتەوە لەم ساڵدا چ واتایەکی لەگەڵ ئەوەی ئەگەر سێ چوار بەرنامە لێرە بانگم کردیتە ڕەنگ بوو بە دیار کێشەیەکەوە بم ناڵانە بووم تا بۆ ڕۆناڵدۆ لە یوڤیا وێران بووە بەڵام لە دوایەوەی تۆپە ئاڵتونیەکە کۆتایی هات و میسی براوە بوو، ڕۆناڵدۆ بەردەوامە لە گۆڵکردن، لەبەرئەوە ئەم پرسیارەیان بەدەرە لە مەوزوعەکە، بەس شکستی یوڤی و لەگەڵ ساری و ئەم یاری سوپەری ئیتالیان. کاک محەمەد پێش ئەوەی باسی سوپەرەکە بکەین بڵێین و نەڵێین یوڤی بۆتە لانکەی کۆمەڵە یاریزانی بە تەمەن. بەڕاستی ئەمە لە کەیا دەرەکەوێت کاتێ ڕووبەڕووی یانەیەکە بنەوە کە یاریزانەکانی گەنجن و گڕوتینی بردنەوەیان وەکۆی پار لەگەڵ ئایاکسا تووشیانە. وەکۆی پار لەگەڵ ئایاکسا تووشیانە وەکۆی بەرشلۆنا لەگەڵ ریال مەدریدا لە کلاسیکۆیا تووشیە کۆمەڵە یاریزانی گەنجە یا بەلاتە ڕاست. بیرتە کاتی خۆی دەیڤید بێکام وتویتی کە لە پاریس بووم و لەگەڵ بەرشە یاریمان هەبوو کە میسیای بەلاما بەس ڕەقەم دەکەم بینی وتم تەواو بڕیاری وازهێنانێم خۆ بێکام گەنجیش بوو توانایەکی لە ڕادەبەدەریش هەیە و بە تایبەت لە یاریەکە یەک تۆپی هەڵاتە ناوە بەس ئەرکی شێونە قورس نەبوو لە یاریگا. بەڵێ بێگومان یعنی مەبەستەکە ئەوەیە یاریزان ئەگاتە ئاستێک خۆی بۆستێ باشترە لە یوڤ ئەم شتە نییە یعنی بۆفۆن عەقدی ساڵێکی تریش تازە ئەکاتەوە. باشە من بۆفۆن یەکێک بە مەزنترین یاریزانەکانی تۆپی دانێم لە مێژووە نەک تەنها گۆڵچی بەڵام کێ کێ پاریسی کردە دەرەوەی چامپیۆنز لیگ لە بەرامبەر مانچستەر بۆفۆن بۆفۆن نەبوو ئەگەر ئاریۆلا بوایە کێ ئیتالیای سەرنەخست بۆ مۆندیالی بێگومان 2018 بۆفۆن بوو یەکتە دەرەوە تۆپێ نەیەکلایەکەیتەوە نە هیچ یعنی بۆفۆن تا بڵێی گۆڵچیەکی مەزنە بەڵام زیا لە حەدی خۆی ڕۆشت زیا لە حەدی خۆی ڕۆشت و یوڤە پێویستی ئێستا بە چیزنیە چیزنی باشترە تەمەنی 29 ساڵە گەنجترە یعنی تۆ گۆڵی لێکراوە و شەو سەی تۆپەکە کرد کەیەوە بۆ فۆنە بوو کە وەکو یینە کشە وەکو لاستیکە کشە بۆنۆچی چەندان یاریزانی تر یعنی ژمارەیەکی زیا لە حەد یاریزان باز لە کریستیانۆ بێنی کریستیانۆ یاریزانێکی تایبەتە کریستیانۆ یاریزانۆچیش لە یوڤیا یعنی کاک محەممەد باوەڕە هەبێت بۆنۆچی بە کیلینەوە زۆر باش بوو بەس ئێستا بۆنۆچی بووە بە برا گەورە بۆ دیلیخت. ئێستا سەرکردایەتی هەڵی بەرگەی بۆنۆچی نەبێ کابراوتەنی ئەڵێ بە ئاوەیان بە هەمویانە ڕۆن. سێ ساڵ لەمەو پێش سێ ساڵ لەمەو پێش یوڤی هەتا قۆناغی چوارگۆشەی زێرین و کۆتاییش ڕۆژ سێ گۆڵی لێکرابوو لە چامپیۆنز لیگە ئێستاش بیرمە. پێش یاری کۆتایی پرسیاریان لە کریستیان ڕۆناڵدۆ کردیان ئێوە چۆن بەرامبەرم پێگاتەیە هەبنەوە دی هەموو هەموو کێشەکانی هێڵی بەرگری یۆڤانتۆسمان لەبەر کردووە ئەزانین چۆن لی بە قەتەر وەرزەکە زیاتر گۆڵیان لێکردن کە چوار گۆڵ بوو کە بە وەرزێکی دوور و درێژ یوڤە سێ گۆڵی لێکرابوو ڕیاڵ مەدرید لە یاری کۆتاییە چوار گۆڵی لێکرد کاک محەممەد ئەو کاتە کێ و کێ بەرگریکار بوون کیلینی بۆ نۆچی ئەخی کێشە لە عمقا نەبوو هەر چوار گۆڵەکەی یوڤی لە مرتدەی یەکەم لە مرتدەی یەکەمان کە ڕۆناڵدۆ تۆپەکە بە سێ یاریزانی وەسەت کەسیان بوونیان نییە لە ساحەیە تۆپەیە تۆ بە کارفاخاڵۆ بێتەوە تۆپ لێیە بە قاچی بۆنوچیش ناکرێت چی بکە گۆڵ یاری بەرگری ئەی ئەی کێ بێت ئەی هەر بۆنوچیە تۆپەکە تۆ بۆ مانزۆکیچ گۆڵ یەکسان بوون تۆ لەگەڵ گۆڵی دوم کاسمیرۆ لە بنی دنیاوە پێوێنێ ئەیا بە قاچی دیفاعەکەوە چێتە گۆڵەوە بۆنوچی بڵێ چی چۆن ئیشی بە خۆ بە قاچی و لەگەڵ تۆ باشە لەگەڵتا مەبەستم لەوەیە یعنی ئەو گۆڵان بۆ بە ئاسوودەی یاوە تۆپەکە لێیە کاسمیرۆ لە دەروی مەنتەقەیز لە بنی دنیاوە پێوەی نابێ یاریزان بچێتە سەرسەری ئەو پرێسینگانە چییە کە باسەکرێ یاریزانی تۆپ پچڕێنەر چییە؟ مەبەستم لە چییە؟ با زۆر لە بابەتەکە دوو نەکەینەوە. بوونی ژمارەیەکی زۆر لە یاریزانی بەتەمەن هەم سەری ساری ئێشێنێ هەم پلانەکانی ساریش ناگەیەن لەبەرئەوەی ئەم کابرایە هەردووکمان زانین یەک ساڵ بەڵام لەگەڵ چێڵسیا من بوو. من کێشەم لەگەڵ ناوی بۆنوچیا بوو لەگەڵ ئەو بەتەمەنانە لەبەرئەوەی بۆنوچی ئێستا و یاریزانەیە کە سەرکردایەتی هێڵی بەرگری ئیتالیا شەکا و ئەبینی باشە ئیتالیا ئەی بۆ لەگەڵ مانچینی چیەکە. میلانا یەک ساڵ نەیتوانی درێژە بە یاریکردن بە. یەک ساڵ یانی لە میلان وێرانەیە کاکە تۆ چی تۆ باڵە نییە یعنی باڵێکی باشە نەبێت چی ئەەکەی کاک محەممەد ڤاندایک بۆ لە هۆڵندایە ئەو سەرکردەیە نییە وەک لەوەی لە لیڤەرپوڵە وایە لەگەڵتان بەڵام بەڵام تەمەنی یاریزان بۆی هەیە بڵێیت و نەڵێ تەواوە من با یۆڤە ڕووبەڕووی یانەیەکی گەنج بێ ڕووبەڕووی لازیۆ ڕووبەڕووی لازیۆ بۆوە چی لێ نەکرد ها چی لێ نەکرد ئەم هەموو یاریزانە گەنجە چۆن بەس کارتە سوورەکەی یوڤی ڕووخان. باوەڕە بێ کاک محەممەد دەر لە سەرەتاوە یعنی پێ وایم هەڵانە لە یاری سوپەرا دووبارە بێتەوە بۆ یوڤی پێکاتەکەی ساری هەرەوەی لێ چاوە باوەڕ ناکەم باوەڕ ناکەم چونکە هەم شێوازی یاریکردنی ساری خۆشە شێوازێکی بێتام نییە شێوازێکە کە بە بەردەوامی تاوان لەمە پێچەوانەی عالەمی عالەم ئەڵێ یاریکردنی ساری ناخۆشە تۆڵی خۆش. من پێم خۆشە لەبەرئەوەی بوار بە یانەی بەرامبەر نایە بە ئاسوودەی یاری بکە بەڵام خۆشی یاری ناکە خۆ یاریەکە یوڤی یاریە تەواو بێ سێ فرسەی گۆڵی محەممەد کێشەی یوڤی بەڕاستی لە ساریان نییە نا من ناڵێم لە ساریا بەس ئەڵێم ناپۆلیە یوڤی باش دانە لەگەڵ چێڵسی خۆشترین یاری پێشکەشە کرد بە حوکمی ئەوەی گواردیۆلا شەش هاندەری گۆڵی بایەر لێکرد. بوویت ئێ. هاندەری بایەریت هاندەری بەرشەلۆنەی لە شێواز یاریکردنی جوان زۆر خۆشحاڵی هاندەری بەرشە نیم حەزم بە شێوازی یاریکردنەکەی. حەزت بە شێوازی یاریکردنی بەرشەلۆنەیە زۆر بە شێوازی هی یوڤیش باش فرقەیەک ئەگەر یاری باشکە ئەگەر ئەوە بێ کە توێڵی معقولە لە نەوە خولەکە سێ فرسەی گۆڵی بۆ نا معقول نییە بەڵام لە چیە کاک محەمەد یاریزانی گەنج زیا لە سی فرسەتە بۆ دروستەکان نەک سێ فرسەت ئەم یاریزانانی یوڤە تەمەنیان هەڵکشا یاریکردن من من سەیرم لێ بەڕاستی زۆر کەس گلەیی لە برناردسکی ئەکەن ئەڵێن برناردسکی کەی یاریزانە برناردسکی یەکێکە لەو یاریزانانەی کە بە پلان و بە بە تەکتیک یاریەکە تۆش ڕقە لێیەتی هەر ئیتاڵەکان زۆربەتان ڕقتان لێتی لەبەرەوەی حەستان بە شێوەی یاریکردنی بەردالسکی نییە دیبالا ئەم یاریزانانە بۆ یوڤی زۆر زۆر گرنگە باشە دیبالاوە تا و بەرناردسکی قوڕی کردو بە سەری دیبالا شەو ناڵە یاریکە لە یوڤیا بۆ بەرناردسکی و بە دیبالا دیبالا زۆر سەقاتی بەرناردسکی ئەی بۆ بەرناردسکی یاریەکە ئەدی ئەمەیەوێ پێویستی بەمەیە ماتویدی لە شوێنی ڕابیۆت یاریەکە تۆڵی یاریزانی گەنج فەرموو کاکە ڕابیۆت گەنجە ڕابیۆت تەواو بۆ تەواو تاویلی ڕابردوو بەرشەلۆنە بوویان هەوڵیان بوو باوەڕم پێ بکە لەوانەیە یوڤیش بیا بە بەین بەخواستن چکە ئەو پێکانەش کاریگەری زۆر بوو بەسەریەوە و تەواو لە هەڵبژاردەی فەڕەنسا شوێن بۆم کوڕە نەماوەتەوە هەڵبژاردەی فەڕەنسا یەدەگبوونی قبوڵ ماتویدی ماتویدی یاریزانێکی تەکتیکیە بۆ ڕاهێنەر سەیری کە هەموو دنیا قسەی بە دیشام وتیان ئەمەی بۆ برد بۆ مۆندیال ماتویدی ناتوانێت پاس بە ڕێشی با تەکتیکەکەی لە شوێ مەگەر تەکتیکەکەی لە پلانی بەرگرییا بێت کاک محەممەد ئەو سەیری کە ئەزانین چی من و تۆ لە بابێکەوە قساکەین ڕاهێنەری یۆڤانتۆس لە چەندین بابەوە دۆخە کابینێ بەڵام بەڵام بڵیت و نەڵێی هەڵکشانی تەمەنی یاریزانی یوڤی. بەس کێشەیە بۆ یوڤە تێمەگەی ئەجا لەگەڵ گەڕانەوەی کریسیان ڕۆناالدۆ بۆ ئاستی نۆرماڵی خۆی ئەگەر لە لاکانەوە یاریزان هاوکاری ئەم کوڕە بکە هەموو شتێکیان بۆ یەک لاکاتەوە ئەو کێشەی کە ڕیاڵ هەیەتی ئێستا و بە تایبەتیش لە کلاسیکۆیە لە یوڤە بە ئاسانی کریستیان ڕۆناڵدۆ چارەسەریەکە باش بەڵام هەر قورسە بێ یارەکەی لازیۆ بۆ یوڤە قورسە دەچمە سەر تیر و پشکی چامپیۆنز لیگ ئەم ساڵ باسی سارد و گەرم نەکرا بۆ نەما نەما تەئکید لەبەرەوە باسی سارد و گەرم نەکرا؟ نا نەما ئیتر خۆ من پێ ساڵ لەمەوە پێش داوەرە تورکەکە لە ناو تورکیا تیر و پشکەکەی ئەنجامە وتی ئەم شەو تیر و پشکەکە ئاوا بێ ئەنجامەکەی ئەو کە ئەنجام یاوەی شەویش کە ڕوویە هەمان شت بوتیان بۆتی لە بەرەوە جاوا لە خۆمانەوە تەوەقعکەین ئەڵێنەوە ئێ من دوو لە بۆچوونەکانم تەواو بوو بایرن و چێڵسی لەگەڵ شوێنێکی ترا پاریس و دۆرتمۆند تۆ دەست لەو تیر و پشکە؟ نا نا دەست نییە کاک محەممەد بەڵام بەڕاستی ماوەیەک یعنی ئەپوێڵ نیقۆسیا بۆ لەناو هەموو یانەکانە بەر ریال مەدریدەکەی ها نازانم ئێستا ریال بەرمان سەر سیتی کرد. باشە ئەیوڤی بۆ بەرلیۆن زۆر شت نەما زۆر شت نەما ئەیوڤی بۆ بەرلیۆن کەوت. ئەم ساڵ تیر و پشکەکە ڕوون بوو کەس کەسی چی لەسەر پێش تیر و پشکەکە کەسی چی وت دوای تیر و پشکەکەش کەسی چی وت کاک محەممەد بڵین و نەڵێن بڵین و نەڵێن لە دوای 2013ەوە کۆمەڵێک گومان هەیە لەسەر سەرۆکەکەی ڕیال مەدرید هەتا 2010 بەڵام ڕیاڵ بژاردەیەکی قورسی هاتە بەردەم. ئەشێت قورس بێ بە حوکمی ئەوەی ئەگەر بیرێ بێ کاتێک گواردیۆلا ڕاهێنەری بایرن بوو زێدان چوو بۆ لای گواردیۆلا هەفتەیە لە بایرن مایەوە بیرتە بیرتە ڕسمەکە و دوایی ئەگەریم بوو داشی بەزێن بۆ تەنێم کە لەگەڵ ئەلۆنسۆ گواردیۆلایە دانیشتۆ جلی بایرنیان لەبەرە مەشقەکەن زێدانیش مەشقەکە یەک هەفتە زێدان لەسەر دەستی گواردیۆلا دەرزە خوێنێ. هەموو وانەکانی پلانی چوار سێ سێی هێرشبەرانی پێڵێ. هەموو وانەکانی یاریکردن بە یاریزانی گەنجی پێڵێ. یاریزانی گەنج بێنە. زیدان زۆر لەوە گەورەترە بچێتە بەر دەستی گواردیۆلا. تا هیوادارم هیوادارم مساعدی خۆی مساعدی ئەنچیلۆتی باشە هیوادارم مادام بەرنامەکە تۆمارەکرێ تۆماریەکەین و نا مەبەستم لەوە نییە من بەو دیوە ناڵێم بەو دیوە ناڵێم لەبەرئەوەی زیدان من و توێە زیدان ئەزموونی ڕایەنەرایەتی لە ئەنچیلۆتیەوە وەرگرتووە کە خۆی 1500 جار ئەمەی دووبارە کردۆتەوە. باشە بیرتە زێدان ڕایەنەری تیپی دووەمی ڕیال مەدرید بوو کاسیا دابەزین بۆ دەرەجە سێکان بەڵێ کە چوو بۆ لای گواردیۆلا گواردیۆلا پێی وت وتی کە مساعدی ئەنچیلۆتی بوو گواردیۆلا گواردیۆلا کەی چووە بایەر 2014 و 15 باش ئەنچیلۆتی زیدان کەی ئەبتاڵی لەگەڵ ڕیاڵا بردەوە 14 دوای ئەوە ئەنچیلۆتی کە دەست بەکار بوو هاو یەکسەر زیدانی هێنا کردی بە باشە کاک مدەڕیب محەممەد دوای ئەوە دوای ئەوە تۆ دوای ئەوە بڵێ زێدان دوای دابڕانی دوای ئەوەی ئەنچیلۆتی و زیدان لە یەک جیابوونەوە ئەمە شتی ئێ ئێ ئەمە من شتێکی ئەوە ترە ئەڵێم کاکە خۆ بەس من پێش داخوا ئەوە زیدان مساعدی ئەنچیلۆتی بابە بووە واز لە مساعدی بێنین ئە. ئێمە باسی گۆڕانکاری لە زیزۆیا کەین زێدان تەنانەت تەنانەت بڕوانامەی سی ئاسیاویشی نەبوو کۆم نا من برادەرانی لای باسی ئەوە خۆمان ناکەم بۆی کەوا بێ مەبەستم لە ئەوانە چییە بێ بەڵام زێدان کە سەرەتا ڕاهێنەری ئەڵێم ئا کاسیا بوو ڕاستە خراپترین سەردەمی کاسیا بوو من دوای دوای ئەنشلۆتیم باس کرد من ئه دوای باسی ئەنچیلۆتی ئەنشلۆتیم نەکرد کاک تەواو حتا بیریشە بێ کاتی خۆی لە بەرنامەی تۆیا لە دەرەوەی یاریگا بوو پرسیارە لێکردم لەسەر زێدان زێدان و ئەنشلۆتی وتم زێدان پردی گەیاندنی هەستەکان و پلانەکان و شێوازە ڕۆحەکەی ئەنشلۆتی بە یاریزانەکان لەبەر و یاریزانکان نا من زیزۆیان وامزانی خۆش پێش دەوێت. ئەنچیلۆتی نا نا ئه کاک زۆر باش محەممەد زێ کی کوا زێدان بوونی هەبوو تا ئەنشلۆتی تەواو نەیەنا کردی بە یاریدەدەر باز لە دوای ئەوواکەم بۆ لەبەرەوەی زێدان کاتێک کە لای گواردیۆلا گەڕایەوە هەموو شێوازی یاریکردنی لە کاسیاش گۆڕا ئەمە وای لە پێرێز کرد بیر لەوە بکاتەوە زێدان بێنێ یەکەم ساڵی زێدان لەگەڵ پێرێزا بە چییە بوو بە دەندەنیان ئەوەی و دەبێ بە گالاکتیکۆز یاریکەی من پارەیەکی زۆرم پیاون زێدان هاو نیوەی یاریزانەکانی هێنا یاریزانە گەنجەکانی هێنا وردە وردە وای کرد ئەم تیپە گەنجە گەورە بوو گالاکتیکۆز وردە وردە توایەوە باشە وای لێ کەس گلەیی لەم تیپەی زێدان نەبوو من باس لەو حاڵەتە ئەکەم کاتێ زێدان چووە لای گواردیۆلا لە مینشن مەشقی لەگەڵ بایرن کرد یەک هەفتە دوایش ڕسمەکەتان بۆ نەیم هیوادارم لە کاتی بەرنمەکەی فۆتۆکان پیشان بەن. زێدان کە هاتەوە عەقڵیەت و هەموو شتێکی گۆڕا. ئەو تیپان ئەو پێکهاتەی کە ئێستای بینی زێدان زۆربەی یاریزانی لاوە وەلەو ئەم پێکهاتەی ئێستای ڕیاڵ پێکهاتەی سانتیاگۆ سۆلاریە. بیرتە پارساڵ لە بەرامبەر بەرشلۆنە چ یاریەکیان کرد؟ ئەگەر ڤینیسیۆس جۆنیۆرز یاریزانێکی باش وایە تۆپەکانی یەکلا کردایەتەوە ئەو کاتە بە ڕیاڵ مەدرید سێ بە یەک لە بەرشەیە بردەوە نەک یەک و هیچ بە بەرشە بدۆڕێ و دوایش سێ و هیچ پێی بدۆڕێ. ئەو پێکهاتەی سۆلاری ئەم پێکهاتەیە کە ئێستا زێدان ئەها کاک محەمەد ناچار بۆ یارییان پێ بکاتەوە. بۆ؟ پار کە زێدان هاتەوە کە زێدان هاتەوە بۆ ڕیاڵ هات یاریزانە کۆنەکانی خۆی هێنا بۆ ئەوەی پێرێز ناچار بکات بۆ ئەم وەرزە یاریزانی بۆ بێنێ ڕیاڵ دۆخی چەند خراپ بوو لەگەڵ زیزوە هەر ئەیوت با وەرزەکە تەواو کەین با وەرزەکە تەواو بکەین ئێستا ڕیاڵ گۆڕا و بە تایبەتیش پێت ئەڵێم دوای یاریەکەی گەڵتەسەرای بەڕاستی ڕیاڵ مەدرید بوو بە یانەیەکی تر ئنجا تا مانی دوو بەرامبەر بە مانستی من دڵنیاتەکەمەوە زۆر شت لە ڕیاڵ مەدریدا ئەگۆڕێ هەر هیچ نەبێ چوونە نێو یاریگا و وەکو ناوی ڕیاڵ مەدرید بۆ مانستی قورسە بەڵام گواردیۆلا ئەمساڵ چامپیۆنز لیگی ئافەرێ منیش مەبەستم ئەلەو خاڵە بوو لەگەڵ تا قسە بکەم ئەگەرێکی زۆر هەیە گواردیۆلا ئەمساڵ لە پریمەرلیگ بێبەش بێ ئێستا باز لەوە کرێ یانەکانی تر چاویان لەوەیە کە ئیتر گواردیۆلا خۆی سیاستی کارکردنی گواردیۆلا سێ ساڵ کارکردنە لە یانەیەکە ینی خۆی مەنهەجەکەی وایە مەنهەجەکە داڕێژێ لە تیمەکەیە بەڵێ دوایەوە بەجێڵێ ئێستا لە سیتیا ئەو هەنگاوەشی تێپەڕانوە لە پێناو پێکرانی ئامانجە گەورەکەیان بەڵام ئەوە پریمەرلیگ بە ئەگەرێکی زۆرەوە سیتی لە دەستی یاوە ینی مەگەر معجززە بێ لیڤەرپول خۆی بە زۆری زۆرداری بڵێ کە هیچ ئەوە ناکە ئەمساڵ لیڤەرپول نە بە دڵنیای ئەمساڵەوە هەڵبەڵێ ناکاتەوە لەبەروی کلۆپ من بیرمە کە نیای یۆرۆلیگی لە دەستدا و نیای چمپیۆنزلیگی لە دەستدا پێداگر بوو لەوەی کە ئەمجارە سوود لە هەڵەکە بینە دووبارە نەکاتەوە بیلفعل چۆن پێکاشی بینی بەڵێ بە باشترین شێوە پێکای و تەنانەت قوربانی زۆر گەورەی بۆیە بۆی بگاتەوە بۆی ئامانجەکەی پێش بالفعل. ئێستا سیتی بەس چامپیۆنز لیگی بەدەستەوە ماوە بەڵام تیروپشەکە یاوێتی بە ئەزموندارترین و گەورەترین یانەی چامپیۆنز لیگا ریال مەدرید ریال مەدرید ریال مەدرید ئاسانتر چامپیۆنز لیگە باتەوە لە لیگای ئیسپانیا دەم خۆش ئاقاری گواردیۆلا بۆچوونی تۆ بەرەو کوێیە؟ مانچستەر سیتی بەرەو کوێ ئەچێ؟ کاک محەمەد ئەم یارییە بۆ هەردوو یانە ئەبێتە شەڕی گەشتن بە یاری کۆتایی هەرچ کام لەم دویانەیە ئەو قۆناغە ببڕن هەتا کۆتایی گەڕن قورسە زۆر زۆر قورسە هەردوویانەیە لەم کاتەیە بەرێککەوتون باش ئەگەر لە قۆناغی ئەخر لەو بڕوایەی بەو ئامانجانەی کە ئەم تیپانەی چامپیۆنزلیگ هەیانە لەم قۆناغەیە براوەی ئەمانەوە لە بە ئاسانی دەرفەتی نیایە بێ. بێگومان بایەر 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 بەرشەلۆنە لە باشترین ئاستیەتی یۆڤی ئێستا لەگەڵ هانس فلیکا بەڵام پاریس بەڵام نا هێشتا مەبەستم لە ناگەی ئامانجەکانە ناتوان بەربژێر ئامانجەکان. یەک یان ناتوان بەربژێر کەم ئەمساڵ ئەویش ئەگەر سەر لە خۆیان تێک نێن پاریس سان جێرمان بەربژێری کەم بۆی هەتا یاری کۆتایی بڕوا دەنا یەک یانەی تر بەربژێر ناکەم من بەڵام کاک محەممەد وەک وتم تامانی دوو هەم ریاڵ زۆر گۆڕانکاری بەسەرە هەم پاری مانستیش شتەکانی بۆ ڕوونەبێتەوە باشە ئەگەر گواردیۆلا بزانێت بە ئەگەرێکی لە سەیا دەش لە چمپیۆنز لیگە کرێتە دەرەوە شەڕەکاتەوە لە پریمە لیگە باشە کە من دڵنیام ئەو شتە ناکە بەڵام ریال مەدرید بە تەواوەتی خۆی ئاماداکە بۆ چمپیۆنز لیگ لەگەڵ ئەوەی لەگەڵ ئەوەی ئەمە قسەی من نییە قسەی زێنەدین زێدانە قسەی سێرجۆ ڕامۆسە و قسەی حاجی کەریمە قسەی پێرێزیشە چوار کەسی سەرەکی لە ڕیال مەدرید دەڵێن ئێمە ئەمساڵ لیگامانەوێ ئامانجی گەورەی ئێمە لیگای ئیسپانیە باک ئاپ ئەمە باک ئاپە دایانناوە ئەگەر هاتوو لە چامپیۆنز لیگ کراینە دەرەوە شەڕی گەورەمان لە لیگایە وەک پێشم وتی لیگای ئیسپانیا هەمیشە لە مانی دووە کێشەکانی بە دەرەکەی ڕیاڵ و بەرشە مانی دوو کێشە گەورەکانیان لە لە لیگا بۆیە کاک محەمەد ئەو یاریە لەو کاتەیە زۆر زۆر کاوێ هەستیارە. بۆکسینگ دەیش لە ئیسفادەی گواردیۆلایە بێ لەبەروی لە بۆکسینگ دای تر ئەگەر لیڤەرپوڵ هەر بڕوا بێگومان ناچارە بێ ئەیوە ئیتر. نەموت ئەگەر بۆی یەکلا بێتەوە گواردیۆلا وازی لێنێت و تەواو. باش سپاسی ئامادەبوونی دارا سڵان ئەکەم بە یەک سپاس بۆ دێڕیش بەڕێزتان. حەزەکەم لەسەر ناپۆلی بەرشلۆنە گەر قسەیەک بێ بیکەی بەس یەک دێڕ و زیاتر نا. ناپۆلی هەر مەگەر قسەی بەس ڕووبەڕووبوونەوەکە من بەس باسی ئەمە مانۆلاس ناکەمەوە. مەگەر بەس مانۆلاس ئەبێت ئەویش شتێکی ناخۆشە بۆ بەرشلۆنە ئەگینا ناپۆلی چی گاتۆسۆ حی معقولە دی لاورێنس ئەنشلۆتی دوور خەیتەوە گاتۆسۆ بێنی. سپاسی ئامادەبوونی نەهامەتیە دانەکەم بۆ دووبارە بۆ ناپۆلی. ئازیزانم بەرنامەی ئەمجارەی دەرەوە یاریگاشم پێشکەش کردن تا بەرنامەکانی داهاتوو بەخواتان ئەسپێرم. شاد.